بەڵبەرزان دەگەرمە لای ڕێبین عەبدوڵا پێم نێرمانە لە شاری هەولێر ڕێبین بەردەوام بە لە سەرزانیارەکانت لە سەر کۆبنەوەی هەفتانەی ئەنجومەنی پارێزگای هەولێر بەڵێ وەک ئاماژم پێدا لە کاتژمێردەی سەلەبانی ئەمڕۆ کۆبنی ئەنجومەنی پارێزگای هەولێر دەست پێکردووە کۆبنەوەکە 44می کۆبنی ئەنجومەنی پارێزگای هەولێرە و یەکەم کۆبنەوەی ساڵی نوێی 2017ەیە دیارە کۆبنەوە کە درێژە پێدەری کۆبنەوەی ڕابردوو بوو کە لەسەر پاشەکەوتی موچەی فەرمانبەران چۆن بتوانێت فەرمانبەر ئەو قەرزی کە لە یاتیندارەی پاشەکەوتی موچەوە بیداتەوە بە حکومەت من لێستادا کۆبنەوەکە بەردەوامی هەیە و لەسەرەتای دەستپێکردنی کۆبنەوەکەدا سەرۆکی ئەنجومەنی پارێزگای هەولێر راپۆرتێکی بەوردی خوێندەوە لەسەر چۆنێتی جێبەجێکردنی ئەم پرۆژەیە و لێستادا ئەنگامانی ئەنجومەنی پارێزگای هەولێر گفتوگۆی زیاترەکە لەسەر پرۆژەکە من بۆ وردەکاری زیاتر و ناوەڕۆکی پرۆژەکەی ئەنجومەنی پارێزگای هەولێر ئەسمە لای بەڕێز هێوی هەیاف ئەندامی ئەنجومەنی پارێزگای هەولێر لە فراکسیۆنی گۆرانهێوی خانەوە کاتەوە باش یەک پێما بڵێ ناوەڕۆکی ئەم پرۆژەیە چۆنەوە وردەکاریەکانی پرۆژەکە چۆنە دوابەدوای ئەو بڕیارەی کە بە زۆر بەسەر فەرمانبەرانی هەرێمی کوردستاندا سەپێنرا بە بڕینی پاشەکەوتیان بڕینی موچەکەیان بە ناوی پاشەکەوت ئەوەش زەربەیەکی زۆر گەورە بوو لە هاوڵاتیاندرا لە دۆخێکی قەیرانایی وەک ئێستادا کە ئەوە جگە لەوەی بەشی ژیانی ڕۆژانەی خۆیان بەشی کرینی پێداویستی ڕۆژانەی ماڵ و منداڵ ناکات دەبێت لەو کاتەشدا ئەگەر هەر هاوڵاتیەک هەر مامەڵەیەکی هەبێت پێویستە بڕی ئەو بادەی کە ئەو مامەڵەیە کە لە بینی هاوڵاتی حکوومەتدا بیدا بە حکوومەت بە شێوەیەکی کاش لە کاتێکدا کە حکوومەت موچەکەی خۆی بە شێوەی تەمەنگدارێک و تارێگە موچە دابەش دەکات ئەمەش وای کرد کە ئێمە وەک فراسیۆنی گۆران پێشنیاری ئەوە بکەین کە ئەو پارەیە کە بە شێوەی پاشەکەوت لەلای حکوومەت هەڵگیراوە بۆ ئەوەی هاوڵاتیان دڵنیاب بنەوە لەوەی کە پارەکەیان نەفەوتاوە بە شێوەی چەک بکارێندرێ بۆ ڕایکردنی ئەو مامەڵانە ئەو باج و ڕسوماتەی کە لە بینی حکوومەت و هاوڵاتیدا هەیە بە نمونە لە فەرمانگەکانی خانوبەرە و بە ڕسوماتی تاپۆ و هاتوچۆ و کشتوکاڵ و ئاو و ئەو تەکە بەکارش دێت لە کەرتی تەندروستی لە حکومی و لە کەرتی تایبەتیشدا دەتوانرێت بەکار بهێندرێ ئێمە دواتر ئەو پرۆژەیەمان لە دوو یەکی 2017 دا بە ئەنجومەنی وەزیران و لە ئەنجومەنی وەزیرانی شەوە ڕەوانەی وەزارەتی دارایی کرا و دوای ئەوە ئێمە ئەنجومەنی پارێزگای هەولێر لەگەڵ ئەنجومەنی پارێزگای سلێمانی و دهۆک و بە ئامادەبوونی نوێنەری پارێزگای هەڵەبجە کۆبنەوەیەکی هاوبەش ئەنجام درا بۆ دەوڵەمەندکردنی پرۆژەکە لەوێشەوە پرۆژەکە ناوێرا بەڵێ هێوی خاینەنی لێستادا پرۆژەکە لە ئەنجومەنی پارێزگای هەولێر پەسەندکراوە لێستادا لە ئەنجومەنی وەزیرانە یعنی ئێوە بۆ دەداچونتان کردووە و ئەنجومەنی وەزیران کەی وەڵامتانەداتەوە کەی ئەم پرۆژەیە جێبەجێکرێت دوای ئەوەی بە ئامادەبوونی هەرسێ ئەنجومەنەکە و نوێنەری پارێزگای هەڵەبجە ناوی پرۆژەکە ناولێنرا پرۆژەی پشتگیری لە هەنگاوێک بەرەو چارەسەری کێشەی پاشەکەوتی موچە لە 23-1 ڕەوانەی ئەنجومەنی وەزیران کراوە ئێمە چاوەڕوانی وەڵامی ئەنجومەنی وەزیران و وەڵامی وەزارەتی داراییە کە پێویستە دەستەی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لەگەڵ هەرچی ئەنجومەنەکە کۆب بێتەوە ئەوە بڕیارێکە بۆ خزمەتکردنی هاوڵاتیانە و ئێمە چەند سیناریۆیەکمان داڕشتووە کە حکوومەت دڵنیاب بکەینەوە کە زەرەرێک نییە لە حکوومەت بدرێ بەڵکو 150 بە قازانجی حکوومەتە و 150 بە قازانجی هاوڵاتیە بە شێوەیە کە ئەگەر لێکدانەوەی بکەین بە نمونە دای بنێ 170 ئەو فەرمانبەرانەی کە خانوویان هەیە 170 بلین خانوویان هەیە لە ساڵێکدا 120یان کڕین و فرۆشتن بە خانووەکە بکەن و ئەو بڕی ئەو ڕسوماتەی کە دەدرێ بە حکوومەت لە مامەڵەکەدا بە بڕی ملیۆنێک بخەملێنرێ ئەوە نزیکەی لە مانگێکدا نزیکەی 4 ملیار بۆ 4 ملیار و نیو لە حکوومەت کەم دەبێتەوە بە شێوەی مەقاسە ئەو داهاتەی کە بە حکوومەت دەگەڕێتەوە واتە بڵین بە شێوەیەکی کاسک ئەو پارەیە کە بۆ حکوومەت دەگەڕێتەوە و لە ڕێی فەرمانگەی هاتوچۆوە ئەگەر وای دابنێ 170 فەرمانبەران موچەخۆران ئۆتۆمبیلیان هەبێ لە ساڵێکدا 180یان کرین و فرۆشتن بە ئۆتۆمبیلەکە بکەن چونکە ناکرێ لە ساڵێکدا چەند جارێک ئەو تەکە بەکار بهێندرێ بۆ مامەڵەی خانوبەرە یا ئەو تە مامەڵەی پێدانی سزاکان و کرین و فرۆشتنی ئۆتۆمبیل بۆ ئەوەی ئەو تەکە وای لێنێ بە شێوەیەک تجارەتی پێ بکرێتن و هاوڵاتی زەرەرم بێت لەو بەینەدا پێشبینەکان حکوومەت چۆن وەڵامتان داتەوە ئێمە سەقفێکی زەمانیتان داناوە بۆ حکوومەت کە کەی وەڵامە درێتەوە پێتان وایە حکوومەت بە ئیجابی وەڵامی ئەم پرۆژەیە داتەوە
بله هر وقت پروژه که آماده پیکراو پیسته وزارتی دارایش لماوی چی دیاری کراودا او ماوی دیاری نکره بلام پیسته رکاری یاسایی بگیره تبر با تاو کرنی سیستمی بایومتری و درست کرنی تک با فرمان بران لگل اوی که رجه چکمی ماوی با پیسته او توپی استلسه حکومت دایا پیسته با پیسجیری کردنی هاولاتیان بشیوه چی زور گردگول و خیره او پروژه دیبده بکره و پسند بکره بو خدمت کردنی هاولاتیان چی نبی برای چی کم لرچی سرشانی هاولاتیان کم بکره تو دست خوش دارست پس با برای سیوی ها ونده هم انجومنی پرزگی هاولیر لانجومنی پرزگی لفرکسیونی گورن دیاره ام پروژه لیست داده و خوی بسی که لانجومنی وزیران و وکو اندامان انجومن اماجه پیکن اگر بیتو حکومت ام پروژه پسند بکد و هم دلنیایی چی داد به هاولاتیان لوی که پیشتر قصد سراوکر او سیستمی پاشکه و تا دوازار حکومت نیده به هاولاتیان اگر ام پروژه پسند بکرد و دلنیایی چی باشه دا به هاولاتیان بایی که یا خود متخورن بایی که پاشکه و تی متخورن نخوته و هاوکت هیت نبید کمیش